لە شاری دهۆک و پاشکەمێکتر یعنی دهۆک کۆنگرێکی ڕۆژنامەنووسی ساز دەکات سەبارەت بەو کێشە و گرفتانی کە لە وەرزی ڕابردوو ڕوویە دابەزینیان لە خولی یانە پلەنایابەکانی عراق و چارەنووس یانەکە ئامادەکاری یانەکە کۆمەڵێک تەوەری سەرەکی کۆنگرە ڕۆژنامەنووسیەکە بێت کە پاشکەمێکتر کۆنگرەکە بڕێوە چێ بۆ وەرگرتنی زانیاری لەسەر کۆنگرەکە و نیازیانی دهۆک بۆ وەرزی داهاتوو ڕاستەوخۆم محەممەد بامەڕنی پەیامدەری کە هێنێن لە دهۆک وەرەگرین محەممەدم کاتت باش زانیاری پێشوەختمان پێ بڵێ سەبارەت بە کۆنگرەکەی یانەی دهۆک بە نیازی چین و کێشە ئیداریەکان یانەی دهۆک و کێشە یانەی دهۆک گەشتۆتە کوێ بەێ بەمەند دەمێتە باش بێتن وەکو یادیار ئەمل نەهاال بارەگاهەیە یانە دهۆک داینە گێمترژە دەمژمێرەێ د کنگرە ڕۆژنامەوانی ئەنجامدا دەمژمێر شش دە کنگرە خۆی ڕۆژنامەوانی ئەنجامدا وەکیە مایتی نهایی دایرکردن چ لای ڕگەهندنا یانە دهۆک و دەربارەی ئەو کنگرەژی دەربارەی وان بارۆ دووخانە ئەوێت یانە دهۆک دێدا نەهات بوریتن هەمی لا ناوە و تایبەتیژی پشتی نەبەشداریکردن لە خۆلا ناو بە عێراقی و هەروساژی دابەزین لە خۆلا نابا کوردستانی و دەربارەی وان گرفتن ئەمن تێداد بوریتن پشتی جەماوەرە یانە دهۆک تایبەتی لە تۆڕێن کۆمەڵاتیان فیس دا تارادەیەکی تۆرەبوونیش یانە دهۆک دیتی و داخواستگرن و چەندین ڕوونکردنا بدەن لەسەر وان بێدەنگیە یانە دهۆک و کارگیریە یانە دهۆک لەوە بریاردان کۆنگرەیەکی ڕۆژنامەوانی ئەنجام بدەن و لە دوور کێشەیەن داراییەت یانە دهۆک کا چەند قەردارە و کاچیایە چ بگەدن ڤێ ماوێ بۆریدا شایە قەرێن خۆ بدات یان نەدەدەن هەروسا بەمە دەنگوەیەکی دیژی هەبووە و هەی هەردووییانەیە دهۆک و گارە ئێک بگرن کە یانەگارە وەک نەمینیت یان گارە کە بتنە هەردوو پێک بە بگرن و ئیدارە هەردووکان بیتە ئەیک لێ تاەهاژی فەرمیش لای هەردووکە بە نەهاتیا ڕگاندن لە چاوەڕێ دەدەکردن کووی کنگرەیدا فەرمی ئەفتشتەژی کادێتا ڕگەهندنیان نە بەڵێ زۆر سوپاس محەممەد بامەڕنی پێی ئەمریکێنێن سوپاس بۆ زانیارەکانە